کەسە یەکەم جار بما بینی تۆزێک زەحمەت دەبی، بەڵام ئەوەی لەگەڵمان لێ ڕابێ یعنی زووتر ئاسانتر لێمان دەکات، بەڵام مشکلە لە بۆ Ryanair یشی دروست کردی زۆر. سارا و شیلان، سڵاوتان لێبێ. ئێوە دوو خوشکی دوانن، هەردووتان هەڵبژێردراون بۆ ئەوەی کە یاری بۆ هەڵبژاردەی کوردستان بکەن. پێم بڵێ هەست بە چی دەکەن کە یاری دەکەن ئەمڕۆ بۆ هەڵبژاردەی کوردستان؟ سەرەتا بە ناوی خوا گەورە میرەبان بەخێراتنی کەناڵەکەتان دەکەم. ئێمە وەکو دوو خوشک بۆ هەڵبژاردەی کوردستان هەڵبژێراینە، زۆر جێگای فەخر و شانازیە لە بۆ هەردووکمان کە هەردووکمان دوو خوشک کە لە منتەخب کوردستان وەربگیرێن. لە بۆمان هەم گەورەیە لە بۆ کوردستانەکەمان، هەم لە بۆ خۆمان، هەم لە بۆ خانەوادەشمان. باش، پێم بڵێ جەنابت خۆ ئامادەکاریەکان چۆن ئەمڕۆ؟ یەکەم ڕۆژ خۆ ئامادەکاریەکە بوو؟ سەرەتا بەخێراتنی کەناڵەکەتان دەکەم. سوپاس بۆ خوای گەورە، ئەمڕۆ یەکەمین ئامادەکاری مەشقەکەمان بوو بۆ یاریەکان. ئیشاڵە پشت بە خوای گەورە بە دەستەی ڕاهێنار و دەستەی یاریزانەکان ئیشاڵە ئاستێکی نمونە پێش دەکەین، پێشکەش دەکەین. ئەوەش بەڕاستی بۆ ئێمە شانازیە وەکو کچانی کورد کە هەر چوار پارچەی کوردستانی تێدا خڕ بووتەوە ئەو منتەخەبە، ئەوەش بۆ من شانازی گەورەیە. ئیشاڵە بە نازناوەکە دێینەوە بۆ کوردستان ئیشاڵە. باشە، ئێوە دوو خوشک، پێم بڵێن ژیان ڕۆژانەتان چۆنە؟ ڕاهێنەر لێکتان دەکاتەوە یان شتێک، یان بەژمارەکانتان لێکتان دەکاتەوە؟ وەڵڵاهی بڕێک ئەوەمان هەیە، با بڵێین هەندێک شتمان دیارە کە جیاوازیمان لە دروست دەکات، بەڵام ئەگەر کەسێک یەکەم جار بما بینی تۆزێک زەحمەت دەبی، بەڵام ئەوەی لەگەڵمان لێ ڕابێ یعنی زووتر ئاسانتر لێمان دەکات، بەڵام مشکلە لە بۆ Ryanair یشی دروست کردی زۆر. Ryanair لەوانەیە بە ژمارەکە بتان ناسێتەوە. باشە، پێم بڵێ جیا لە یاریکردن ژیان ڕۆژانەتان چۆن بەڕێ دەکەن؟ بەیەکەوەن یان چۆنە؟ وەڵڵاهی الحمدلله ما ئیش و کارەکانمان ڕۆژانە پێکەوەیە بە بەردەوام، وەکۆی ئەو ئیشی من دەکام منیش ئیشی وی دەکەم. ئەوەش لە بۆ من گەورەیە. سوپاسی خێزانەکەم دەکەم بەڕاستی کە هەمیشە پاڵپشتی ئێمە بوونە کە بگەین ئەو ڕۆژە. سوپاس بە خوای گەورە، ئەوەش هەم یارمەتیدەرێکی زۆر باشی ژیانی منە و زۆر زۆریشم خۆش دەوێ. هیوای سەرکەوتنی زیاتر لە بۆ دەخوازم. لەشتان ساغ بێ، زۆر سوپاس بەڕێز.